ڕاستەوخۆ لە دووهۆکەوە مازن شنگالی هەواڵ و زانیارەکانمان بۆ گوازێتەوە مازن بەیانی و باش زانیارەکانی لای تۆچین. سپێدا باش لارە دیارە دێ 24 دەمژمێرن دەرباس بوویدا لە سنووری پارێزگا هاتووکێ هەفت ڕوویدانێ نەهاتن و چونێ لە ڕێبەری هاتن و چونە پارێزگا هاتووکێ هاتینە تۆمارکردن کە تێدا سێ کەس بریندار بووینە هەروەها بڕیارە ئاڤرۆ دەمژمێر 11 سپێدێ لە هۆرا سەمیناران لە سەنتەری ڕۆشنبیری و جڤاکی لە زانکۆی هاتووکێ سەمینارێک بێتە دارخستن لەژێر دروژمێ گردنا دەروازەیان سنووریەن هەرێما کوردستانی و کارتێککردنێن وێ لەسەر هەم هەرێما کوردستانی و هەم وڵاتێن دەوروبەرژی بڕێڤە بچە دیارە ئاژی پشتی وەیەکی هاتیەکە دپارێزگا هاتووکێ پشتی دەنگۆیەن گرتنە دەروازەیان هەم کارتێککردن ناوا بازاری بووە هەم گاز و پانزینێ بووە ژ بەرێەکێ سازیەن چێن جڤاکی و چێن ڕۆشنبیریژی هەڵدەدەن بیانی سمیناران دۆڤەیەکێ ساز بکەن هەروەها تەفگەرا ئازادی دوهی ببۆری ناهژدە ساڵان بەسەر پلانگیریا چەند وڵاتان بۆ دەستەسەرکردنا عەبدەڵە ئۆجلان سمینارێک بۆ چەندین چالاکڤان و بیانی ڕۆژنامەڤانان سازکردن کە تێدا باس لە وان پلانگیریاها هاتەکردن هەروەها دە 24 دەمژمێرن دەرباس بوویدا لارا شەش کەسێن ئێزیدیش دەستێن داعش ڕزگار بووینە کە دوو ژوانە ژنن چار زارۆکن لە گۆری ئاخفتنێن نویسینگا ڕزگارکردنە ڕەڤاندیێن ئێزدیان لە دهۆکێژێ ڕەقا هاتین ڕزگارکردن لە سووریا داوی هەواڵ کە مدوێت ئاماژەی پێ بکەم ئەوە باگەرێ دابین نەکردنا گازا سپی بۆ ماڵان خەڵکی زۆر ڕوو لە چیا دەکات بۆ یەکێکە دارا ببڕن ینی بۆ وەرزێ زستانی ئاڤژی پشتی وەیەکێ تێت کاتان وها ینی چەند نزیکی وەرزێ سەرمایەت منژ لای حکوومەتێڤە هیچ دەنگۆیەک نینە بۆ دابەشکردنا گازا سپی بەسەر وڵاتیان ڤا ڕێک خراوێن تایبەت بە ژینگەیەژی و ینی وەکو هەڵمەتەکە ڕاگەاندینە چت گەل دەستگەن ڕاگەاندنێ چت گەلێک خراوێندینجی بۆ یەکێکە فشارەکە سەر حکوومەتی درست بکەن هەر چ زوویە نەفت ئانکو گازە سپێ بەسەر وڵاتیان دەبێتە دابشکردن بۆ یەکێکە زەرەر بەر دار و باران نەکەڤەل نهێنە بڕین ئەڤە بوون هەواڵ و زانیارین سنووری پارێزگا هاتووە کە بەردەستێ مەلارە بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان مازن شنگالی کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵ مابووی سوپاس بۆ زانیارەکان